بەڵێ هێرشەکە بە دیاریکراوی لە بەرامبەر گوندی کەلوەڕە. گوندی کەلوەر کەوتۆتە باشووری خۆراوەی کەرکووکەوە بە دووری 15 کیلۆمەتر لە شاری کەرکووکەوەتە کەوتۆتە سەر ئەم ڕێگایی کە ئێستا لە پشتی منەوەیە. بە پێی زانیاری هێزامنیەکان کە بە ئێمە دراوە، چەکدارانی داعش لە بەرزایەکانی بەرامبەر کەلوەڕەوە دزەیان کردووتە ئەم دیوی بڵێن گوندەکە لەوێ کۆمەڵێک بڵین ڕێبیە و خاڵی هێزامنیە عێراقیەکان هەیە کە پێشتر شوێنی گومرگ بوو. بڵێن ئەو گومرگی کە بڵین ماوەی پێشێ سەدان ڕاو دواتر هەڵگیرا، لەوێدا چەند بازگەیەک یاخود چەند خاڵێکی هێز عێراقیەکانی لێیە. بە دیاریکراوی ئەو چەکدارانە هێرشان کردوتە سەر ئەو خاڵانەی بڵین هێز عێراقیەکان. بە پێی زانیاریەکان ئەنی دوو ئامەر بە ئێمە دراوە، هەندێک دەڵێن تەمان هەردوو ئامارەکە هێز ئەمنیەکان پێمانیان داوە، ئامارێکیانەوەی کە دوو بریندار و سێ کوژراو لە هێز عێراقیەکان کەوتۆتەوە، ئامارێکی دیکەشەوەی کە سێ کوژراو لە ڕیزی هێز عێراقیەکان هەیە. دوای ڕووداوەکە هێزێکی ئەمنی زۆری عێراقی لە کەرکووکەوە بەرەو کەلوڕ جوڵەی پێکراوە. ئێستا ئەو ناوچەیە بە هێزی عێراقی تەنراوە. باشە هێمن ئەی لە هێزەکانی داعش کە ئەوانە هێرشکارن، لەوان کوژراو هەیە، گیرا و دیل بریندار. بەڵێ زانیاریەکانەوە دەڵێن ئەوان زەبری خۆیان یاخود دەستی خۆیان وەشاندووە و کشاونەتەوە و ڕۆشتوونەتە. بڵێن کۆمەڵێک زۆر گوشت چیا لەو بەرامبەر گوندی کەلوەڕ هەیە لەوێ خۆیان ون کردووە، واتە هێرشەکان ئەنجام داوە و کشاونەتەوە ڕۆیشتوونە. ئەمە بەپێی ئەو زانیارانی کە دەستی ئێمە کەوتووە. ئێمە هەوڵە دێن ینی دوای ئەم لایڤە هەوڵە دێن بچینە پێشەوە و زانیاری زیاتر وەرەگرن، بەڵام زانیاریەکان لە ئێستاە تەنیا ئەوەندەن سێ کوژرا و دوو بریندار هەیە. هێزێکی زۆری ئەمنی ئەو گوندەی گوندی کەلوڕی ئەو ناوچەیە بە هەم بە شێوەیەکی گشتی تەوق کردووە. لە ئێستا ینی هەندێک دەڵێن دوورەتەقا لە بینی هێزەکان بەردەوامی هەیە، بەڵام ئەو زانیارێنە تایسا پشڕاز نەکراونەتەوە. دواترەگە دەرفەتە بوو ئێمە زانیاری دروستتر لە نزیکی ڕووداوەکە بەێرانەگەێنین. باش.